خودای بەخشندە و میهرەبان. ئەزیزان و خۆشەویستان، ئەو شەوێکی یادگاری و خۆشە، رێککەوتی 23 ی یەکی ساڵی 2020 ە. ئێمە کۆڕێکی دۆستانەمان پێکهێناوە، دانیشتنێک دانیشتووین لە تەوسکەی ڕەنگین لە باخی برایزەد ئازیزم کاک وەستا جەمالی خۆشەویست بۆ سازدانی ئاهەنگێکی خنجیلانە. سەرپەرشتیاری ئەو ئاهەنگە هەردوو برایزەد ئازیزم کاکە شەماڵ کۆڕی و کاکە کارزان ئاژگەیی خۆشەویستە لەلایەن خۆیانەوە پێشکەشی دەکەن بەو دۆستە خۆشەویستانەیان کاکە سامان چاوشین، کاک وەستا جەمال، کاکە فەرمانی خۆشەویست، کاکە گەیلان کەتەر، پێشکەشە بە کاکە محەمەد کۆڕی و کاکە جێگر هەرچی، کاکە ئاکۆ سوور و کاکە گەیلان، کاکە هۆگری هەرچی، کاکە محەمەد هەرچی، کاکە عومەر هەرچی، کاک کاوە هەرچی، پێشکەشە بە نوحی کارزانی، کاکە ستار هەرچی و کاکە کارۆ گردەشێری، کاکە ئەلەندی وەستا جەمالی، پێشکەشە بە عەمۆکە هەولێری، کاک عەبدوڵڵا سوڵتان و حەمە هەولێری خۆشەویست. ئەرکی فلم بەرداریەکەی تر سەر شانی کامێرەوان کاکە هەڵمەت مەنتک، دەست و پەنجەی ئۆڕگژەن کاکە هێمنی مامەندی، دەنگی زوڵاڵی کاکە سافی شەریفی بە هاوکاری براتان ئامانجی زیوات. شاد بن. ئای ساقی تێی کە بەعمەست بم تاکەی غەمبار و پەست بم هەتاکەی بە بێ کەسی هەر زەلیل و ژێر دەست بم ئاوات و ئارەزوومم تاوێ لە ژێر سەربەست بم ئاوات و ئارەزوومم تاوێ لە ژێر سەربەست بم. مەی دڵی کۆترەواری کەی لەبێن سەرجێ ئەڵۆی دڵی کۆترەواری کەی لەبێن سەرجێ ئەڵۆی لای لای پێکەوە توتێن چەو ڕۆژ لە یەکۆدەی داز لەمەم کەد وەردێنم وێنەی کوماری لۆدەی دەوەرە ماچێکمان دەیە دەبا لۆش بێتە سەردەی بۆم لێدا بەزەر بوونەی یارم دێتە بەر دەرگەی بۆم لێدا بەزەر بوونەی هەی یارم دێتە بەر دەرگای. ئای با ساقیم شەو بێتن ئەو پیاڵەی دەستم پڕکە لەو بادەی کە تاڵە تاوێکم مات و هوڕکە زام و ئێش و برینم تەنیا بۆ ساتێ سڕکە پێم وانیەم بتوانێ دەردی دڵی من قڕکە زۆرم کرد دەعد و فیغان بەڵکو تاوێکم کڕکە هەر غەم و هەر مەینەتە هەتاکو چاوم بڕکە کەسم نەدیوە تەگبیر لەم نێچی ڕووت و شڕکە لەلای کێ هەڵی بڕێژم ناتوانێ پێم باوەڕکە لەلای کێ هەڵی بڕێژم ناتوانێ پێم باوەڕکە. چی لە من کرد خدایە هەلە بەرگریان و زارت شەو ڕۆژم خەونایە. من لێوی قەیتانی یاڵە سینجی کاکی کەمایە ڕوومەت گوڵی کەنێرێ لە بنی ئەشکە و سەقایە مەمکێ ئەو گاور بامەی تازە بناغەی دانایە یاخوا شاد بن ئاشگەی نەناڵن لە دنیایە پایەدار بێت ئیشەڵڵا موسای پردێ ئەعلایە بۆ کاک سامان چاوشینی نەناڵێت لە دنیایە لەسەر ئەمری جەنابت هاتمە بنی دنیایە هاتمە بنی دنیای بەکسە کامە چوە تیکتۆکی جوانی دەرهەزەیەکی باسی جوانی تۆ دەکەم. گەر بچمە هەر شوێنێکی لە ماڵێ دێیا دەرێ بۆت عێڵان ژان و برچی لەسەر ئەو گوڵەی شەڕیانە مەگڕ و مامەش و وەرچی مەگڕ و مامەش و وەرچی. ئای ساقی لە درەنجی شەودا دەوەرە بۆم پڕکە پیاڵە ژیان خۆشی تێدا نییە هەمووی خەون و خەیاڵە ئەوە ماوەی مانجێکە یارم لێم بێ هەواڵە دەرمانی هەموو دەردێ بە تەنیا بادەی تاڵە ساقیامان بۆم تێکا غەم لە دڵم ڕاماڵە کێ وەکو من بەدبەختە لە ژیانی عەوداڵە بۆم تێکە لەو شەرابەی وەک چاوی یارم کاڵە بەبێ کەسی دەناڵم ئەوە ساڵە ئەی ساڵە بۆ وەستا جەمالیە ئاوەدان بێ ئەو ماڵە بەندی سەعمە چاوشینیە مەردن با بنەماڵە لە خزمەت کارزانین ئاغای من کاک شەماڵە کارزانی ئاشگەی لە جێگای مام و خاڵە کۆڕیەکان بەخێر دێنم ئاغای من کاک شەمەماڵە. مەی عۆری خوای لە ئاسمان من ئەتۆ عۆری سەر زەوی عۆری خوای لە ئاسمان من ئەتۆ عۆری سەر زەوی عۆری چەندە جوان بن ئەتۆ جوانتری لەوی. دەی شەوقت لە دنیایدا وەک مانگی 14 شەوی هەر دەڵێی مامزە کێوی بە هیچ کەس نابێ کەوی. مای من فەرهادی بێستونم ئەتۆ شیرن خوسرەوی شەعرانت بۆ دادەنێم وە قانیع و مەولەوی سەد خۆزگەم بە مێردەکەت حەسوودی دەبەم بەوی شەوێ هەتا بەیانی لە پاڵ تۆدا دەخەوی نازانێ بتخەمڵێنێ ئاگڕەبی نێو چی کەوی ئاواتم ئەو ڕۆژەیە گەر ئەتۆم بەدەست کەوی لە دادگا مارەت دەکەم ئی خۆم بی بەسەنەوی بۆ کاک شەماڵ کۆڕیا پێشکەشم کرد وا بەوی لەگەڵ کارزان ئاشگەیی مەرگم بە پێشیان کەوی ئەو ئاشگەیانە مەردن سەر بۆ کەس ناکەن نەوی. ئای پێم ناڵێی تا کەی وابم هەر غەم نەدا عەزابم ئەو کاتەم لەلا خۆشە هاوڕێی پێچی شەرابم ساقی وەرە بۆم تێکە نازانم بۆ مەزنابم هێند دڵتەنگ و غەمبارم دایمە لەسەر عەسابم بە هۆشیا یاری دەناڵم مەگەر بە مەستی چاوم ئاوارە و دەربایەدەرم دوورم لە داک و بابم هیچ چارەی دیم نەماوە ئیدی بەرەو چێڕاوم بۆ خاڵە شەماڵیا خەزای لە ماڵێ بابم ساڵێک لای کارزانی بم بەخوای لێ وەڕز نابم چون کاک سامان لێرەیە دەبێ لە خزمەتیا بم شادی ئاکۆ سووری نابێ لێی بێ ئاگا بم ئاکۆ سوور لێرەیە و. نەعبێ لێی بێ ئاگا.